هێشتا دایکی شۆکی هەواڵی خنکانی کوڕەکەی بەری نەدابوو، دەست بە نزاردا پاڕایەوە لە خوا کە سەبووری بدات. نەمزانی بەخوا هەرەم گونجیراوە، ئەمونە خنکاوە بەخوا هەران گونجیراوە. بە قوربانی خوا بم ئەڵای گەورە بۆی بردمەوە و ئەڵای گەورە بۆشی ئەڵامەوە ماڵتان ناوە بێ و بەخێرێم بە قوربانی ئەخوا جەرگی کەس. هەر بە خەیاڵی قسەکەی هەڵکەوتەوە کە مژدەی ئەوی دابوو بە دایکی جێی نایەڵێت و ناڕوا بۆ تاراوگا. بەڵام دوازار ڕۆیشت و لە ڕێگەی هەندەران لە پاش دەخ و لەگمانەوەی لە دەریاکەدا ماڵاوەی یەجگاری لە ژیان کرد. ئاخر جار وەڵای بڵێم کەی بوو ئەو ێوارە من نەمتوانی قسەی لەگەڵا بکەم کە کتێ ڕۆم دوایەتی دایە جیان ناڕۆم، دایە جیان دوسێ ڕۆژی کە ئەڕۆم سارد و سەرمایە ناڕۆم، دوایەتی بە دایکم بەڵێم با دایکم نەزانێت کە ئەڕۆم. هەڵکەوت ئەو گەنجەی کە تەنها 22 بەهاری تەمەنی تێپەڕاندبوو دوازار لە پێناو ژیانێکی باشتر ڕووی لە هەندەران کرد، بەڵام بە یەکجاری ماڵاوەی لە ژیان کرد. تا ڕادەیەکی زۆر وەکو عەرزم کردی هەموو کەسێک خەونێکی هەیە، دیار بۆ ئەویش لەوانەیە بتوانی بەیە کە خەونەکەی لە دەرەوەی وڵات بێنێت بێتە جێ، بەڵام مخابن نەبوو. هەڵگوردی برای هەڵکەوت دەڵێت هەڵکەوت گۆشەگیر بوو، زۆر بێدەنگ بوو، دەشڵێ ئێمە لەگەڵ ئەوەدا نەبووین سەفەر بکات. ئەو پۆلی سی ناوەندی تەواو کرده بوو، بەڵێ پێشەمووت بچۆرە چوار و پێنج و شەش تاوەکە، بەڵام ئەو خۆی حەزی بەوە نەبوو، زۆر کات بەتەنیا بوو، زۆر حەزی بە سوعەت وانە نەبوو، کەسێکی سادە بوو، گۆشەگیریش بوو، وەکو ئەوە نەبوو کەم دوو بوو، بەڵێ سوعەت و شتی زۆر نەیەکرد، یعنی چۆن بڵێ ئەوانە نەبوو. بە پێی ئامارێکی دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران لە ماوەی ساڵێکدا 73 هاوڵاتی عێراقی لە ڕێگەی هەندەران جانیان لەدەستداوە و لە ئێستاشدا 35000 پەنابەر لە کەمپەکانی وێنان و بەڵکان لە ڕەوشێکی خراپدا دەژین. برنامەکە کێنێن؟ سلێمانی.